جاری وا هەیە ئەم ئینسانە تەبعەن ئەکەوێتە ژێر تەئسیراتی دایک و باوکی خزم و کەسوکاری ئەوانە هەموو هەریەکە لە عاستی خۆی لێبنەوە بە شەیتان و تەئسیراتێکی لەسەر دروست دەکەن بۆی واز لەو شتە بێنە کە کە گرتوێتیە بەر. ئەزانێ ئەم دینە بەم سەرکەوتنەکەی بەم دەرسەیە، بەم بانگەوازەیە، بەم ئیشکردنەیە، بەم کۆمەڵکاریەیە، بەم بەم دەرس وتنەوەیە، بەم هیجرەتەیە، بەم جیهادەیە، بەم ئینفاقەیە، بەم پەروەردەبوونی ماڵ و مناڵەیە، بەم ئیلتیزامەیە، بەڵام هەریەکە لە عاستی خۆیەوە هێرشی بۆ دێنن بۆ ئەوەی ساردی کەنەوە لە دیندارێتیەکەی و ئەمە متەتەڕیفە و ئەمە ئەخلاقی داعشە و ئەمە نابێ وابیت و بەم شێوەیە شتێکی زۆر سەیرە یانی حەتا چەند مانگێک لەمەو پێش، ساڵ نابێ، دوو گەنجی بەڕێز، ئیماندار و موسڵمان، لە شاری سەیدسادق کەسوکارەکەی بە لێدان لێیان دان لەبەر ئیلتیزامە دینیەکەیان. لە ئەعدادیەن، گەنجن، تەلەبەن، ئەخوێنن هێشتا. خزمەتیش ئەکەن، ڕۆژانە کرێکاریش هەر ئەکەن و ئەشخوێنن. لەو ڕۆژانەی کەوا خوێندن نەبوو. تەسەور کەن حەتا خوشکی، دایکی، کە مەفروز ئەمانە ژنن بە سۆزتر بن باوکی برای زاوای خاڵی شەوێک هاتوون بۆ بۆیان بە لێدان لێیان داون لەبەرئەوەی ئەم گەنجە خوشکەزاکەی فێری نوێژ کردو بردوێتی بۆ مزگەوت هەردووکیان سەعات دوانزەی شەو دەرپەڕانۆتە دەرۆ لە ماڵی خۆیانە شەو بە دزیەوە چوون لە مزگەوت خەوتون چونکە مزگەوتیش ڕێگا نادا بە خەوت ئەمە لە سەردەمانێک ڕووەدا سەردەمانی قوڕەیشی جاهیلیەتی یەکەمە کە لە شوێنێکی وەکو سەی سادقا ڕووەدا لە کوردستانی ئێمە جهتێکیش نەبێ بیانگرێتە خۆیان جهتێکیش نەبێ نەسیحەتیان کە ئامۆژگاریان کە پشتیان بگرێت ئەم دوو گەنجە مسلمانە دیندارە بە هیمەتە جوامێرە بە شەرەفە کە بە شەرەفتر بوون لەوانەی دەریان کردوون ئازاتریش بوون بە تەحەمولتریش بوون سەرباری ئەوەش چوونەتەوە بۆ لای یەکێکی کە دەرسی پێ وتوون. دوایی مەلایەک کە تەبیعەتی سۆفیگەرەتی بوو وتوێتی لەبەرئەوەی ئێوە ئوسوڵ الثلاثەی محمد بن عبدالوهابتان خوێندووە من دەرستان پێ ناڵێم. تۆ سەیری ئەم زوڵمە ئەکەوێتە سەر شانی گەنجێکی موسڵمان. ئەمانە بێگومان تەئسیری لەسەر شلگیریەکە ئەبێ. هەرچەند ئەم دوو دیندارە الحمدللە هیوادارم هەرواش بە قوت مابن پەیوەندیم لەگەڵیانا نییە هیوادارم هەروا بە قوت مابن و سەلامەت و سەرکەوتوو بن و دوعای خێریان بۆ کەم و خوای گەورە ئیمانی ئێمەش و ئەوانیش بە قوتتر کا ان شاء اللە و خۆمان ڕاگرین لەبەر ئەم تین و فشارەی کە کەسوکارەی خاتە سەرمان یان ئەهلی جاهیلیەتی پارتی و یەکێتی و لە زیندانەکانیان ئایخەنە سەرمان.